کێ لە پشت تیرۆری زانە ئەتۆمیەکانە؟ ئیسرائیل یان بەرەی شام؟ کوژرانی زانە ئەتۆمیەکانی سووریا لە دیمەشق هەرای ناوەتەوە. لە ماوەی تەنها 2 ڕۆژدا لە 3 ڕووداوی گوماناوی و نهێنیدا و لە 3 لۆکەیشنی تایبەت لە نێو دیمەشق 3 گەورە زانای ئەتۆمی و زانستی فیزیایی کوژران و کەسیش لەم دۆخەی سووریادا نازانێت کێیە و بە چ مەبەستێک دەیان کوژێت. ئێوارەی دوێنێ زانای گەورەی سووری دکتۆرە زۆهرە حەمسیە لە نێو ماڵەکەی خۆی و لەبەر چاوی هاوژین و منداڵەکانی بە 4 گولەی چەند چەکدارێکی نادیار کوژرا. زۆهرە بە دایکی ئەتۆمی عەرەبی دادەنرێت بەبێ ئەوەی تۆمەتبار بێت بە هەوڵی پیتاندنی یۆرانیۆم یاخود لایەنگری دروستکردنی چەکی قەدەغەکراو. پێش زۆهرەش 2 گەورە زانای تر بە هەمان ڕێگە و لەلایەن هەمان تیمەوە تیرۆر کراون. لەناو دیمەشق دۆخەکە هێندە لەبار نییە تا تیم و پۆلیسی تاوان و بەڵگا بێن و بزانن کێ لە پشت لە نێوبردنی زانە ئەتۆمیەکانە. بەڵام میدیا عەرەبی بەشێکیان پەنجەی تۆمەت بۆ ئیسرائیل و بەشەکەی تریان پەنجە بۆ بەرەی تەحریری شام ڕادەکێشن. ئەوانەی ئیسرائیلیەکان بە کوشتنی ئەو زانایانە تۆمەتبار دەکەن بیانوەکەیانەوەیە کە ئیسرائیل نایەوێت دەوڵەتێکی دراوسەی هەروە سادە و سانە دەستی بگاتە چەکێک کە ڕاستە و خۆ هەڕەشە بێت بۆ سەر گیان و کیانی وڵاتەکەی. جگەلەوەی بیانوویەوەشیان هەیە کە ئیسرائیل لە دووشەوی ڕابردوودا 125 بنکەی سەربازی و جبەخانەی چەکی قورس و فڕۆکەخانەی سەربازی سووریای خاپور کردووە. ئەوانەشی تۆمەتی تیرۆری زاناکان دەدەنە پاڵبەرەی شام دەڵێن زاناکان تۆمەتبارن بە هاوکاری ڕژێمە ڕووخاوەکەی بەعسی سووری و پێشتر جۆرێک مادەیان بەرهەمهێناوە کە لە گرتوخانەکان بە تایبەت گرتوخانەی سەیدنایە بۆ ئەشکەنجەی گیراوەکان و سزادانیان بەکارهێنراوە. واتە ئەمە یەکەمین ڕێگەی تۆڵەی بەرەی تەحریرە لەوانەی هاوکاری ئەشکەنجەدانی خەڵک و هاوڵاتی سڤیل بوون. هەرچەندە چەند جارێک دەستگای مۆسادی ئیسرائیل حکوومەتەکەی بە شارەسەدی تۆمەتبار کردبوو بە هەوڵی پیتاندنی یۆرانیۆم، بەڵام لەگەڵ ڕوخانی ڕژێمەکە هیچ بنکەیەکی پیتاندن نەدۆزراوەتەوە و زاناکانیش کوژراون. سەرۆکی پێشووی مۆساد لە دیدارێکدا گوتی حکوومەتەکەی بەشار نەیتوانیوە یۆرانیۆم بپیتێنێت، بەڵام زاناکانی جۆرێک چەکیان پەرە پێدا بوو کە دەیتوانی مەودایەکی دوور ببڕێت و مەترسیدار بوو. ئەمەش بە هاوکاریە و مادەنوێیەی پێیان دەگوترێت هاوتیپی یۆرانیۆم. لەگەڵ ڕوخانی ڕژێمەدا پلۆسێنەرەکەی ئەسەددا دەستبەجێ ناوی 160 کەسی پلە باڵا لە سەرکردە و بەرپرسی میلیشیا و مخابرات و کەسایەتی حکومی بڵاو کرانەوە کە تۆمەتبارن بە کوشتن و ئازاردانی خەڵکی سووریا، بەڵام هێشتا ناوی کەس وەکو زانای ئەتۆمی بڵاو نەکراوەتەوە بۆ سزادان و دەستگیرکردن. زانە ئەتۆمیە کوژراوەکان هەرسێکیان لە زانکۆی دیمەشق و دامەزراوەی تایبەت بە زانست و تەکنۆلۆژیای حکوومەتکاریان کردووە و بەپێی زانیاریەکانی ڕۆیتەرز یەکێک لەو 3 زانە کوژراوە 2 ساڵ بەر لە ئێستا بیرۆکەی پەرەپێدان بە پیتاندنی یۆرانیۆمی بۆ چەکی ئەتۆمی داوە بە ئەسەد و یەکێکیش لەو زانایانە لە تاران و دیمەشق بە نهێنی کاری بۆ هەردوو ڕژێمی ئێران و سووریا کردووە. پێشهاتەکان مەترسیدارن، هەر بۆیە ئێوارەی دوێنێ میدیا عەرەبیەکان گوتیان زاناکانی تر خۆیان شاردوتەوە و نایەنەوێت بەو دەستە نادیارە و بەو جۆرە تیرۆر بکرێن. ئەمە جگەلەوەی دۆخی ناوخۆی سووریا لە ئێستادا لە گێژاودایە و تۆڵەکردنەوە لە لایەنگرانی ئەسەد بە ئاشکرا و لەسەر شەقامەکان دەستی پێکردووە.